ساقی بدە ئیمڕۆکە بە دڵ شیشە شەرابێ. مەدهۆشە دڵی خەستە لە بۆ دەنگی ڕوبابێ. عاشق دەبێ بۆ کوشتنی مەعشوقە نەناڵێ. بێ گریە و ناڵان و فوغان دەنگی سەدا بێ. هەر ڕۆژە بە سەد نەوعێ دەکا عیشوە و نازێ. ئەو دڵبەرە ڕەعنایە هەتا ڕووحی فیدا بێ. ئەو تیرە لە جەرگی منی دا زەحمەتە یاران. بۆ دەردی منی خەستە چ دەرمان و شیفا بێ. تک تک ئەتکێ خوێنی جگەر ئمڕۆ بە دڵما. وەک ئەشکی سەحەر خیزە بە ئومێدی جەوابێ. مەجنوونم و سەراسیمە بێ عەقڵ و حەواسم. ساقی وەرە پڕکە بێنە بۆم شووشە شەرابێ. عاسی لە کەمەندی سەری زوڵفت کە بناڵێ. کوژراوی خەدەنگی مژەت و تیری بەڵا بێ. دەم خۆش کاک حەمید گیان. زۆر سوپاس. دەست خۆش کاک ڕێباز. ئازیزانم سڵاو. خۆشحاڵم لە دیمانەیەکی نوێی قەلەندەرخانە لەگەڵ هاوکارم کاک حەمید بانەیی پێتان شاد دەبینەوە. باسی ئەمڕۆمان باسی شاعیر عاسییە. میوانەکانی ئەمڕۆم برای نووسەر و شاعیر بەڕێز محەمەد داریاسە، بەخێربێی مامۆستا گیان. زۆر سوپاس. لەگەڵ کاک ڕێباز سەرباز خورشید بە ئامێری عود، بەخێربێی. مامۆستا گیان دەکرێت کورتەیەک لەسەر ژیانی شاعیرمان بۆ باس بکەی؟ بەرێ. عاسی ناوی تەواوی مستەفایە، کوڕی مەلا ڕەسوول، کوڕی مەلا ئەبوبەکر، لە ساڵی 1885 لە گوندی خەرابەی سەر بە شارۆچکەی تەقتەق قەزای کۆیە لەدایک بووە. ئەو شاعیرە هەر لە منداڵیەوە چۆتە بەر خوندن لە لای باوکی، پاشی ماوەیەک هاتیتە کۆیە لای مەلای گەورە، لەوێش خوندەیەتی. پاشی ئەوە دەستە گوندی سەرگەڵ و لەوێش دەستی کردە بە خوێندن، بەڵام بەداخەوە کە جەنگ یەکەمی جیهان دەستی پێکرد، لەبەر نەبوونی و نەداری و لەبەر هەژاری خۆی وازی لە خوێندن هێنا. ماوەیەکە لە تەلان و قەمچوغە مایەوە. پاشان گەڕاوەتەوە کۆیە لە مزگەوتی قامیش، دووبارە لای مەلا ئەحمەد بێلاوەیی دەستی کردێتەوە بە خوێندن. پاشان چۆتە سلێمانی و لە بیارە درێژە بە خوێندن داوە و خوێندنی تەواو کردێ. بەڵام بەداخەوە پێم وا لە ئاخری ئیجازە مەلاتی وەرنەگرتووە. بەڵێ هۆکاری چی بووە مامۆستا گیان؟ شاعر زیاتر سەرقاڵی ژیانی خۆی بووە، لەبەر بێدەرامەتی و هەژاری نەیتوانیە، هەر ناوە ناوە هەندێک خوێندێتی و دەستی کردە بە کار و کاسبی بۆ پەیداکردنی بژێوی ژیانی، لەبەر ئەوە نەیتوانێ ئیجازە مەلاتی وەربگری. بەڵام لە ئاخری خۆی هەر مەلا بووە، دەستی پێکردێ بە مەلاتی لە گوندەکانی دەشتی کۆیە وەکو کانیبی و بانە گوڵان، کانی کوردە و هەروەها لە شاری کۆیە و لە گوندی خەرابەکە کە لەوێ لەدایک بووە. شاری کۆیە و لە شاری قەڵادزێ لە شاری کۆیە بەڵێ ئەوە مەلاتیار کردووە، یعنی بەردەوام لە ئاخیرەکەی هاتەوە کۆیە لە مزگەوتی گەرموک لە شوێنی کوڕەکەی مەلا محەمەد ئەمین کە نەخۆش بوو نەیتوانی، بەڵام ئەو پێشنوێژی دەکرد لە مزگەوتی گەرموک لە جیاتی کوڕەکەی لە مزگەوت مەلایەتی دەکرد. بەڵێ مامۆستا، تەبعەن عاسی شاعیرێک بووە لەبرەوەی کە شاعیرێکی ناسراو بووە لە کاتی خۆشیا. بەرێ. جەنابیش وابزانم هەر لە ئاشنایەتی و نزیکایەتی خۆت هەیە بە عاسیەوە کە بەرێ. وەکو کاک مدری ژاڵی وتی هەر وابزانم هاوسێی یەکتریش بوون. بەرێ بەرێ زۆر جیران و زۆر لێک نزیک بوون. بەڵێ. بەردەوام ئەوەمان بە زۆر جار پێکەوە دانیشتن و قسەم لەگەر کردێ و باسی لۆ کردن و پرسیارم لێ کردێ لە جەنابی عاسی. بەڵێ ئینجا دۆستایەتی هەبووە لەگەڵ گەلێک لە بەرێ بەرێ شاعیرانی مەسەلەن لەگەڵ قانع بێخود لەگەڵ سافی نازانم ئەوە زانیاری ڕێز. تەبعی عاسی یەکێکە لە شاعیرە کلاسیکە ناودارەکانی باشووری کوردستان. بەڵێ. هاوتای قانع و بێخود و هەر لە کۆیەش وەکو هاوتای کاک عەونی و سافی هیرانی مەلای گەورە شعری هەبوو و لە ڕێزی وان بە هەمان شێوە و عاسی لە شعر نووسیندا پەیڕەوی هەموو مەرجەکانی شعری کلاسیکی کۆنی کردووە. بە تایبەتی تایبەتمەندی خۆشی هەبووە لە هەڵبژاردنی دەستەواژە و ڕستە و وشەی خۆی. شعرەکانی وەکو برەی باوە لە زۆر شوێنان لە زۆر جێیان دەخوێندرێ و کاتی خۆی زۆربەی ئەوانە بە کەبار لە مزگەوتەکانی کۆیە بە تایبەتی شعرە دەروێشەکانی دەگوترا بە کەبار دەگوترا سەربانی مزگەوتەکانی کۆیە. بەڵێ مامۆستا لە مەولود خوێندنەوە شەر و تەرعینن بە هەمان شێوە. بەرێ. مامۆستا گیان دەگێڕنەوە کە شاعیر کەسێکی گەڕۆک بووە و شەیدای مەعریفەت و خوێندنەوە بووە و زۆر شوێنی کوردستان گەڕاوە. بەڕای بەڕێزتان ئەمە کاریگەری هەبووە لەسەر نووسینەکانی؟ بەرێ کاریگەری هەبووە. مامۆستا عاسی لۆ خۆی بە تەنیا هەر کە لە کۆیەش لەو گوندانەش بووە لە سلێمانی ئاشناتی لەگەڵ زۆر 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 لە شاعیرەکان هەبووە و لە بیارە شەروەتر زۆر جار نامەی نووسیە من ئاگام لێ بوو لە کاتی خۆی زوو کە نامەی دەنووسی لە بۆ شێخەکانی بیارە پێم وایە شێخ عوسمان و شێخ عومەری بیارە شعری بە نامەی بە شعر لە بۆ دەناردن. بەڵێ. زۆر شعرەکان شتا کە دەمان خوێندەوە زۆرمان پێ کاریگەریی خۆشی جوانی هەبوو لەسەر ئەدەبیات و لەسەر نووسین. مامۆستا عاسی دەستی ڕەنجین بوو لە نووسین نەک هەر مەسن شعر پەخشانی گەلەک جوانیشی هەیە. پەخشانی بە قوەت هەیە لەسەر نەورۆز، لەسەر بۆنەکان، لەسەر بەهاری کوردەواری. پەخشانە بەناوبانگەکانی زۆربەی بۆ نەورۆز و بەهارە بەرێ. کە نووسراوە. بێجگە لەوە کۆمەڵێک شعری فارسی و ینی بابەتی تریشی زۆرە عاسی. کاکە حەمید بۆ خۆی شعری جگە لە کوردی بە عەرەبی و فارسی و شعری گەلەک زۆرە شعری عەرەبی و فارسیشی زۆرە وە لە دیوانەکەشی تێدا هەیە یعنی لە لەهجەکانیش شارەزایەکی هەبوو شێوە زمانەکانی کوردی سەری لە دەردەچوو دەیزانێ شعرەکانیشیدا یعنی مەسن لێرەدا کە باسی زۆر شت دەکات چکە شعری مناسباتی گەلک زۆری بۆنەکان و لە هەموو بۆنەکان لە نەورۆز لە بەهاری کوردستان و لەسەر پەیکەر لادان لە لادانی پەردە لەسەر پەیکەری حاجی قادر و لەسەر جەژنەکان لەسەر هەر ڕووداوێک لەسەر هەر شتێک کە ڕووی دەدا شعری هەبوو شعری دەنووسی بەڵێ و زۆر جار شعری خوێندێتەوە لە بۆنەکان بانجان کردیە شعری دەخوێندەوە لە کۆیە. مامۆستا گیان. ئەگەر خەندەخان شعرێکمان دیارە بۆ مامۆستا بخوێنێتەوە. ئەم شعرە بەڕێزت خۆت بۆت هەڵبژاردم پێم خۆشە گەر کاک ڕێباز هاوکارم بێ ئەم شعرە بخوێنینەوە. فیدای باڵای بڵندت بم دەڵێی سەرووی گوڵستانە بەسەر گەردی جەمالت بم دەڵێی خورشیدی تابانە ئیشارەت کە لە بۆ کوشتن بە پەنجەی شێوە زیوینت بڵێ هات مەوسمی مەرگت سبەینێ جەژنی قوربان. لە بورجی زوڵمەتی زوڵفت کە شەوقی ڕووت تلوعی کرد موئەزین بانگی عیشقی دا وەرن وا ڕۆژی دیوار قەزیەی مانوع الجەمعە لە ڕووی تۆدا چ قەوماوە قەمەر مەعلومە وا دیارە لە ناوەند بورجی میزانە. نەخۆش و دەردەداری تۆم کەوا گوڵ سوورمە ڕووم تێکە ببینم سێوی دووکوڵت نموونەی باغی ڕێزوان. دەم خۆش خەندەخان. سپاس. بەڵێ مامۆستا جا ئێمە وتمان جگە لە بابەتە شیعریەکانی گەلێک شتی تری هەیە وەکو وەرگێڕانی گوڵستانی بەرێ بەرێ سەعدی. گوڵستانی وەرگێڕاوەتە سەر زمانی کوردی بە شێوەیەکی زۆر جوان و دوو نامەی کاک ئەحمەدی شێخیش وەرگێڕاوەتە سەر لە فارسیەوە سەر زمانی کوردی یەکیان لە ستایشی خوا و موعجیزەی پێغەمبەر و ئەوی ترشیان لەسەر دەستنوێژ. بەڵێ. و 22 نامەی تری هەیە کە باسی معجزەی پێغەمبەرەکان و چرای دڵان چرا بەناوی چرای دڵان بەرێ ئەوە باسی معجزەکانی پێغەمبەر و بەسەرهاتەکانی پیاوە ئاینەکان و ئەوەکان باس دەکا کە لە فارسی وەرگێڕاوەتە سەر کوردی لە هەر شوێنە چکە بە شعر ببی شعرەکانی نووسیوە و تەرجەمەشی بۆ کوردی بە شعر تەرجەمەی باڵی کردووە. باسی حەزرەتی یونس و حەزرەتی بەرە بەرە ئەوانە جرجیس باسی و پێغەمبەرەکان دەکا. بەڵێ حەزرەتی موسا ئەسحاب الکهف و بەڵێ. و. مەولانا خالیدی نەقشبەندیش بەمان شێوە شێوە ژیانی مەولانا خالیدیشی تەرجەمە کردیە بەڵێ. نە بۆ سەر زمانی کوردی لە فارسیەوە. مامۆستا زۆر ئەو بیانی خامەکە بە پێز بوو لە وەرگێڕان و بە شێوەیەکی باش چ عەرەبێکە چ فارسەکەی بەداخۆ فارسەکە تێ نەدەگەیشتن بەس هەموو جار لێم دەپرسن بۆ بەراورد زمانی کوردی بە فارسی کو تێدەگەی کووە یعنی چۆن دەگۆ فارسی زمانی فارسی دەریایە بەحرە لە گوزارشت ئەگەر دوو خەتی فارسی بیکەنە کوردی لەوانە بە شەش خەت حەفت خەتان کۆتایی نەیە بێنەوە بە دوو خەتان هەموو تعبیرەکە دەگوت تەواو دەکا ئەو حەفەش خەتەی کوردی بە دوو خەتان لە فارسیەکە دەگۆ تەواو دەبێ. بەڵێ مامۆستا دەگۆ زەنگینە زۆر. دیارە زۆر جار کە شعرێک زۆر کاریگەری ئەبێ لەسەرت حەزەکەی زوو لەبەری کەیت و زۆر جار لە زیهنتا ئەمێنێتەوە زۆر جار حەزەکەی ئەدای بکەی جا بەڕێزت بەر لە بەرنامەکە زۆر لە شعرەکانی عاسیت لەبەر بوو پێمان خۆشە بێ گەر شعرێکمان بۆ ئەدا بکەی ئەگەر کاک ڕێبازخوێنینەوە. خەندە خان مامۆستا عاسی شعری زۆر لە هەموو ڕوویەکەوە لە هەموو بابەتێکەوە بێبەش نییە شعری دڵداری سیاسی کۆمەڵایەتی واروها شعری هەجوو کە پێدرن داشۆرین و ڕیسا کە پێدرن شیوەن لە هەموو بابەتەکان و شعری بۆنەکان شعری هەیە ستایک لەوانە و شعرە شعرێکی تەسەوفە واتە دەروێشەیە تا بەکەی نوستن بە غەفڵەت بەرگی بێبار چی لەبەر ڕوح خەریکی ئەلوداعە عاسیە خاکت بەسەر دەفعەیەک فکرت نەکرد و عیبرەتێکت وەرنەگرت هەر بە ڕێگای بێشعوری عومری خۆت واوە بردە سەر. حەزرەتی قابز لە دووتە دێت و دەقول بابەکە هەستە کاتی ژیان تەواو بوو ڕوحی شیرین دێتە دەر. نوکە نوک و پرتە پرتی عائیلە و ماڵ و مناڵ کەلکی تۆ ناگرن بزانە چی دەکەی ئەینە المەفەر پشتیوانی تۆ عەمەلتە گەر ئەتۆ چاکەت هەبێ گەر بە بەدکاری ژیابی وای لە ناو جێژی خەتەر خاک و خۆڵ لە ژێری لاشە فەرشی هۆدەی قەبرەکەت چەند گەزێکە تۆ لیباست مەلمەل و باقی هەدەر ئەو زمان و چاوە جوانەت سەیری کرمی لێ ئەدا مۆخی ئێسقانت دەخۆن و نامینێ قەت هیچ ئەسەر پاشی چەند ڕۆژێ دەبینی دەبێ قاوەڵتی کرم ڕەنگ و ڕوخسارت دەبینی داخۆ چی هاتووە بەسەر حاڵی دنیا هەروەهایە بێوەفایە تێی بگە ڕوو لە خواکە قوڕ بپێوە بێ دەماغی هەست بەسەر تازە دنیا بۆتە گوڵشەن تۆش دڵت هەر بولبولە زۆر لە خۆت وریا بە عاسی سەختە ڕێگات بۆ سەفەر. دەم خۆش مامۆستا گیان. دەم خۆش مامۆستا گیان. مامۆستا عاسی بەناوبانگ بووە بەو شێعری بڵێین پرسەنامەکانی کە نووسیوێتی، مەرسییەکانی کە نووسیوێتی. یەکێک لەو شێعرانە کە بەڕاستی زۆر لە ناخەوە نووسیوێتی و دیارە مەرگی برازاکەی خۆیەتی کە زۆر تەئسیری گەلەک زۆری کردووە. سەری. ئەوە کاکە حەمید لە دێی کارێزەی سەر بە ناوشوان لە ساڵی 54 برازاکە کە مەلا بەهادین کۆچی دوایی کردووە داوای کردووە مامی بێ بەداخەوە پێڕانەگەیشتێ کاتێک کە چۆ گیانی دەرچووە و مردیە ئەو ڕووداوە کاریگەرێکی زۆر زۆری هەبووە لەسەر دەروونی مەلا مامۆستا عاسی برێ ئاگری دەروونی بەردایە لێرەدا زۆر بە شێوەکی جوان ئەو شیوەنە پێ هەڵدەرێ زەنچی پێ هەڵدەرێ لێرە بەو قوەی نوتقم نەماوە فکر و هۆشم کەم بووە ئاگری مەرگی عەزیزە وا لە جەرگم بەربووە گەر دەپرسن بۆچی ئێستا سینەکەم وێرانەیە قونبلەی فرمێسکی چاوم بۆردومانی کردووە نوری چاوم قوتی ڕوحم هێزی ئەندام و دڵم نەوجەوانی جوانەمەرگم کۆچی دوایی کردووە. ئاخە ئاخی وەختی نەزعی حەسرەتا مامم نەهات. بۆتە خۆرە وارە جەرگم زۆر بە ناسۆر کەوتووە. یادی دەرناچێ لە قەلبم مەنزەرەی ڕوخسارەکەی. دڵ وەکو ئاوێنە عەکسی قەد و باڵای گرتووە. بای ئەجەل هاتوو لە ناکاو مەدرەسەی پێچایەوە حوجرەکەی تەدریسی ئێستا تۆزی غەم لێی نیشتووە. 1374 بوو کۆچی کرد چۆتە خاڵخاڵانی پیرۆز تا قیامەت خەوتووە. دەم خۆش مامۆستا گیان. مامۆستا گیان دەست خۆش کاک ڕێباز گیان. مامۆستا گیان وەکو زانیاریت هەبێت چاپکردنی دیوانەکەی کێ هەستاوە بە چاپکردنی و ئایا شعرەکانی شعری هەیە فەوتابێ یاخود دەستنووسی هەبێ فەوتا خواخەندە خان ئەوەی باش بوو خۆم خەریک بووم کاتی خۆی لەگەر دکتۆرە پەری هەوڵیوەماندا ئەوەی بەچا بگەێنین بەڵام بەڕێز برای خۆشەویست و عزیز کاک عزیز گەردی دەست پێشخەری کرد و ئەو هیمەتەی کرد ئەو خزمەتە گەورەی بە ئەدەبی کوردی و بە کتێبخانەی کوردی کرد ئەو دیوانەی لەوە چاپ کردین کە بریتە تقریبا لە 488 87 لاپەڕە بەرهەمەکانی سەرجەم بەرهەمەکانی بەڵام لە هەمان کاتیشدا ڕاستە بەرهەمەکانی کۆکراتەوە لێرە بەڵام زۆر دەستنووسی ما تقریبا دە 12 دەفتەر تەماشام کرد و خۆم دیتیتم هەمووی دەستنووسە هەمووی مەیلە و تقریبا مەیلە و کەون بووە شتی زۆری تێدا هەیە نامەی تایبەتی تێدایە زۆری گلەی لە بەرپرسەکانی سەردەمی خۆی کردیە و نامەی بە برادەران و عەزیزانی خۆی ناردیە پەخشانی تێدایە و بەرهەمەکی زۆر چاکن ئەوانە بەڵام تاستا کە بەداخەوە هیچ خەم خۆرەک نییە کە بتوانانی بە چاپی بگەێنی. یعنی بابەتی تری هەیە کە بەرە بەرە هەیەتی بابەتی زۆر مامۆستا عاسی فارسەکانی و عەرەبیشی و پەخشان و شعر لەم دیوانەیە کۆمەڵێک شعری فارسی تایە لە بەرە کە چاپ کراوە بڵاو بەرە بەڵام ئایا زیاترە ئەو شعران یعنی هەر زیاترە زیاترە ناو دەفتەرەکانی 12 13 دەفتەری اعتیادی مەسن برمی مەکتەبێ مەدرسەی قوتابخانەی دەفتەرەکانی وانە هەمووی لەوێ نووسیە بە خەتی خۆی جا بە دوێتیش دەنووسی کاکە حەمید قەڵەمی قامیش بە دوێت بوو لە مەڕەکەبەکە هەر دەنا پێ دەنووسی زۆر بە جوانیش. بەڵێ مامۆستا من ئەمەوێ دوای ئەوەی ئەم حەزەکەم ئەم شعرە بخوێنمەوە لەبەرئەوەی ئەمە یەکێکە لە مەسنەویەکانی عاسی شعری مەسنەوی بەرە مەسنەویشی هەیە زوو قافیە. بەڵێ جا حەزەکەم ئەمە بخوێنمەوە و دوایی پرسیارێک لەسەر کێشە شعریەکان بکەین بەرێ. عاسی بەکاری هێناوە. گوڵ نەجاتی بوو لە زستان. تاجی شاهی نا لەسەر. خار و غونچە وا لە دەوری بولبولیش هاتە خەبەر. بووکی ڕازاوەی بەهاری دەم بە خەندە و پێکەنین. گوڵشەن و لالە و هەڵاڵە هاتنە دەر وا چین بە چین. مورغی خۆشخوانی تەبیعەت هاتە نەغمە و چەهچەهە. گوڵ لە دەشت و چیا و سەحرا کەوتنە لەنجە و هەڵپەڕین. دەم خۆش کاک حەمید. دەست خۆش. مەبەستم ئەوە بوو ئەم چەند شعرێکی هەیە مەسنەوی کە وابزانم کەمە لە چاو ئەو شعرانەی کە زیاتر شعرەکانی عەمودینە بەڵێ ئەوە یەک قافیەن و عەمودینە شعری کلاسیکەکانی هەمووی بە یەک بە یەک زۆر قافیە دێتە خوارێ بەڵام لە هەمان کاتدا ڕباعیشی هەیە چوارین و مەسنەویشی هەیە زوود قافیە و شعرەکانیشی زۆر بە سەر عەروزی عەرەبیە کات خۆی ژمارە چکم نەبرا بە پێوانەی 50 بڕگەی خۆماڵی بەس من ئەم کێشی عروز لە زۆربەی ئەم وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و نەتەوەکانە یعنی لای فارسەکان کێشی عروز بەکاریە تەنانەت لە لای هندەکانیش بەرە بەرەوە ئەوە هەر باوە لە زۆر لە ئەدەبی زۆربەی گەلان ئەو کێشە باوە. ئێمە ناوەکە وەکو عروزی عەرەبی گەشتۆتە لامان بەڵام ئەو کێشانە هینی هەموو میللەتەکانی هەموو میللەتەکان و هەر پەیڕەوی دەکەنەوە لەسەر دەنووسن. بەڵام عاسی ئەوەی کە سەرنجم ماوە لە دیوانەکەی خوێنومەتەوە زۆربەی کێشەکانی بەکارهێناوە ئەوانەی کە بەرە بەرە لە زۆربەی بەحرەکان بەحرەکانی بن هەزەج و ڕەمەل و ئەوانە زۆربەی مامۆستا عاسی ئەوە لێدایە. دیارە زۆر بە شارەزاییەوە زۆر شارەزا بووە لەو لە شارەزای زۆر چاک کێش و سەروات. بەرە بەرە. بەڵێ. زۆر بە شارەزا بوو. بەڵێ مامۆستا گیان دیارە شعرەکانی شاعیر هێندە جوانن پێمان خۆشە شعرێکی تر بکەینە میوان. سەبا هەستە بچۆ گوڵشەن بڵێ عاشق خرۆشانە بڵێ غونچە تەبەسوم کە لەوەی بولبول کە میوانە. گوتی عاشق لە بۆ گوڵشەن بە نەشئەی وەسڵەوە با بێ لە بن خەیمەی گوڵان یەکسەر لەبی غونچە بە خەندانە. لەلایەک سەروی ڕەعنایە لەلایەک لالە و نەسری لەلایەک بەزم و غەوغایە لەلایەک مورد و ڕەیحان لەلایەک زەمزەمەی ساقی لەلایەک شۆڕی مەینۆشان لەلایەک دەنگی موتریب بێ لە مەدهۆشانی مەیخانە. لە دەوری گوڵشەنا دائیم هجوومی زوڵف و ئەگریجە حەساری باغی ڕووی داوە دەڵێی ئینگلیز و یۆنان. لە دامێنی گوڵستانی کە باغی سێوی سینەم دیت بە سوخمەی ئاڵی داپۆشی گوتی ئەم گەنجە پەنهان. دەم خۆش. سپاس. دەم خۆش بەخێر بێیتەوە مامۆستا عاسی کە هەرچەنە لە ژیانی زۆربەی لە ناوچەی لە شاری کۆیە بووە بەڵام کاریگەری ڕووداوەکانی کوردستان بە ڕاستی کاری کردوتە سەری بە تایبەتی بڵێین دەوڵەتەکەی شێخ مەحموود کە شعری تایبەتی هەیە بۆ ئەسیرکردنی شێخ مەحمود عاسی. بەرێ ڕاستە. یەعنی ئەم عاسی وەکو مەلایەتیش وەکو خوێنەواریش بەڵام کابرایەک بۆ لە ناو جەرگەی خەباتی کوردایەتیشا بوو یەعنی بەرێ ڕاستە. خەمخۆری کورد بووە. کاکە حەمید بنسبە مامۆستا عاسی بە حوکمی تەمەنەکەی چکە کە لێن ماوەی 1985 بوو لۆ خۆم کە ئەمرێ خوای کرد لۆ خۆم تەقریبەن و کبرێ لە خەستەخانەی بردمەوە مارێ مارن لە محلەی سەرباغ بوو لە کۆیە بۆ عسر کە من بردمەوە لای نێوڕێ بۆ بردمەوە عسر لە عسر لەگەرنەوەکانی تەوا بوو ئەمرە خوای کرد لە مەڕاستی من نیشتوار بە خۆم لەگەر بووم بە حکمی ئەوەی ئەو پیاوە ئەو شاعیرە تەمەنی بۆ 90 ساڵ دەبوو زۆر جێگەڕا بوو زۆر شتی دیت بوو دەردەسەری منە بێرە بەش مەلاتی کرد و دوکانداریشی کردێ کاتی خۆ ڕز و باخیان هەبوو لە گوندی خەرابە بە شعر باسی دەکات دەرێ ڕز و باخ و بەراومان هەبووە درەختی میوە و هەنجیر و ئەوانەمان هەبووە ئیدی لە خۆی دەردەسەری ئێش و ئازار و ئەشکەنجە زۆر بەدەست ژانەوە دیتە لەبەر هەژاری بە تایبەتی ئەو دوو جەنگی یەکەم و دووەمی جیهان هەردووکی ئەو ئەوە کە چێشتە ژەهرەی تاڵیەکەی و ژەهری ئەو دوو جەنگە چکە جەنگ لە خۆتان زان وێران کارە ناهێری بە هەموو بارەچی لە هەموو ڕوویەکە وێران دەکا مرۆڤی وێران دەکا ئەو لە هەردوو سەردەمان لەگەر بووە. مامۆستا گیان لە بنەماڵەکە کەس ئەو بەهرەی عاسی وەرگرتووە کەس هەیە بنووسێ؟ هیچیان شاعر نین ئەم جارە بە سوحبەت خێزانەکەی مامۆستا فاروقی دەرێ ئەدۆرۆ باپێرت شاعر بە تو شعر شعریان نێوان هیچیان نەبنە شاعر. مامۆستا گیان دوا پرسیارمان ئەوەیە کاریگەری عاسی لەسەر ڕەوتی ئەدەبی لە کۆیە یانی کاریگەریەکەی تا چەندە سەر کۆیە چکە شاعیرانی کۆیە ئەوەی هەستی پێ یەکەم بەرە بەرە شاعیرانی کۆیە لەو شاعیرانن کە غەدریان لێ کراوە وەکو زۆر ڕاستە بەڕاستی حەقی خۆیان نەیراوەتی وەکو ئاستە ئەدەبیەکەیان. وەڵا کاک حەمید ئەو بەنسبەت کە لە مێژوو شعر دەنووسی زۆربەی شاعیرەکان شعری مامۆستا عاسیان خوێندێتەوە لە بەران کردە تا یەک لەوانە دڵدار بە ڕەحمەتی بدەرێ معجەبم بە عاسی و شعری عاسی شعری عاسم دەخوێندەوە لە شاعیرەکانی قەدیم هەموویان زۆربیان یعنی تەخمیسی هەبوو لەگەریان و زۆر جار هەیە کە راپۆرت و شتیان نووسرا داوایان کردە لەسەر مامۆستا عاسی بنووسرێ یعنی لە وەسەتێکی ئەدەبی زۆر زۆر جێپەنجەی دیارە و و لە بەعام لە باشووری کوردستان ئەوە ناسراوە دەناسرێ شعری هەیە بە زۆر شعری کات خۆ لە براو کراتەوە لە ڕۆژنامەکان و لەوانە ئەوەی کردیە جێپەنجێ هەبووە. هەتا ئەوەندە جێی موکریانی کە لە کن دادەنیشتم لە هەولێر کاتێک کە تەڵەبەی داخلی بووم لە مەعهەد دەچوومە کنی باسی لە بۆ دەکردم. یعنی شاعیرێکی سەدەی بیستەم بە تەواوی کە تەغتیە زۆر ئەوەی کردیە ئەدەبی کردێ لە ناوچەکەی. بەڵێ مامۆستا گیان زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئازیزان بەم شێوەیە هاتینە کۆتایی دیمانەی قەلەندەرخانەی ئەمڕۆمان بە شعرێکی جوانی عاسی کە هاوکارم کاک حەمید بۆمان ئەخوێنێتەوە کۆتایی بە بەرنامەکە دێنین. ڕاستی شعرێکی فارسیم هەڵبژاردووە هی عاسی. فارسی. ئەو فارسیە بخوێنمەوە. دەست خۆش. روی صحرا سبز گشت و بلبل از گلزار مست. عشق آمد نقش شاهی بر دل بیمار بست. چون غلام عشق گفتم حلقه در گوش کرد. تا قیامت رسم عبدی بر دل خونخوار بست. می زنم هر صبحگاهی دست بر دامان عشق. تا گل مقصود دل را از جوار خار رست. شاهد بزم الستم گلشن عشق است و بس. بوی در کوی نسیمش کرده دل غمبار مست. عاصی از عبد عشقی لاف خودبینی مزن. وز هوای این فلان است عاصی بر دار دست.